یەکشەمە لە واشنگتۆن دانکەس لە گروپی نەتەوەپەرستی سپی پێس ناسراو بە باڵی ڕاست یەکگرتووبکە خۆپیشاندانیان کرد. ئێمە لە دۆخێکی سیاسی دەژین کە ڕەشپێستەکان لەلایەنی ئەنجومەن داکۆکی و هەروەها جوولەکەکان لەلایەن لێژنەی پشتیوانی داکۆکیان لەدەکرێت. بەڵام کەس پشتیوانی لە سپی پێستەکان ناکات و ئەوەش دەبێ بگۆڕدرێت. ڕێخەران پێشتر بۆ دەوری 400 کەس داوای ڕێگەپێدان بۆ خۆپیشاندانیان لە واشنگتۆن کرد، بەڵام گەلێک کەمتر بەشداریان کرد. یەکەم خۆپیشاندانی لەو چەشنەیە ساڵێک پێش ڕوویدا کە زۆربەیان پیاوی سپی پێس لە شارلزڤیل بوون، شارێک زانکۆی ڤیرجینیای لێیە. توندوتیژی لەو خۆپیشاندانە سەری هەڵدا کاتێک خۆپیشاندەرێکی ڕەگەزپەرستی سپی پێس گۆیا بە ئۆتۆمبیل خۆی کرد بە نێو جەماوەرێکدا و ژنێکی کوشت. کاربەدەستان لە خۆپیشاندانی یەکشەمە بە جیاکردنەوەی خۆپیشاندەران پێشی دووپاتبوونەوەی ڕووداوی شارلزڤیل ئەنگرت. هەر کەسێکی ئەم وڵاتە وا چاو لە ڕووداوەکان دەکەن کە دەڵێن سپی پێستە ڕەگەزپەرستەکان کۆ دەبنەوە. پێم وایە بۆ خەڵکی دیکەش گرنگە بێنە سەر شەقام و بڵێن ئێمە ئەوە نین و ئێمە لە وڵاتەکەمان ئەو جۆرە خەڵکانە پەسەند ناکەین. دەبێت لە کێو هاتوون بڕۆنەوە بۆ ئەوێ. لە دەمێکدا خۆپیشاندەران و چالاکان مافی ئازادی خۆیان بەکاردێنن، گرژیەکان هەروە بەردەوامن. بێ لە بەرچاوگرتنی ئەو پەیامەی دەینێرن، ئێمە پێمان باش نییە، بەڵام ئەوانیش ئەو مافیان هەیە لێرە بن، هەروەکو ئێمە لێرەین. لەوە تێدەگەم لەگەڵ ئەوەی دەیڵێن هاوڕانیم و پێم خۆش نییە، بەڵام ئەوان و ئێمە لێرەین، هەر بۆیە هەمومان ئازادی دەربڕینمان هەیە. ڕێخەرانی و گروپەنیان توانی خەڵکی زۆر بۆ خۆپیشاندانی 2018 دەبێنن. تەنیا دەیان کەسێک کاتنە واشنگتۆن لە بەربارینی باران زووڕۆیشتن. سەرۆک ترامپ پارەکە توندوتیژی شارلزڤیلی مەحکوم کرد، بەڵام ئەو لۆمەی توندوتیژی خستە سەر گەلێک لایەن. ئەمساڵ ترامپ داوای لە خەڵک کرد پێش خۆپیشاندانی یەکشەمە یەکگرتوو بێت.